داهاتەکانی حکومەتی هەرێمی کوردستان بە شێوەیەکی بەرچاو زیادیان کردووە. لە ئێستادا داهاتی هەرێم زیاترە لەو داهاتە زەبەلاحەی لە خۆشگوزەرانترین حاڵەتدا لە یاسای بودجەی عێراقدا ڕاوانەی هەرێم دەکرا. لەگەڵەوەشدا هێشتا هاوڵاتیانی هەرێم سەختترین دۆخی ژیانیان تێدەپەڕێن و بەدەست نەبوونی خزمەتگوزاریە سەرەتاییەکان و دابەشنەکردنی مووچەی مانگانە لە کاتی خۆیدا دەناڵێن و پرۆژەکانیش بە شێوەیەکی گشتی ڕاگیراون. حکومەتی هەرێم لە ئێستادا هیچ ڕاگەیەندراوێکی نییە سەبارەت بە زیادبوونی داهات و بڕ و خەرجیەکانی داهات. ئەمەش بۆ ناڕوونی دۆسەی نەوت و نەبوونی یاسای بودجە دەگەڕێتەوە کە ساڵانێکە حکومەتی هەرێم بۆ زیاتر شاردنەوەی داهاتەکانی و خەرجنەکردنی لە بەرژەوەندی هاوڵاتیان. ماوەی 9 ساڵە حکومەت پشتی لە ئامادەکردنی یاسای بودجە کردووە. ئەمەش لە کاتێکدایە بەوتەی عومەر گوڵپی ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی کوردستان هیچ حکومەتێک نییە و نابێت یاسای بودجەی نەبێت. ئەو دەڵێت یاسای بودجە ئەلفوبێی حکومەتداریە و هۆکاری سەرەکی نەبوونیشی بۆ ناشەفافی لە داهاتەکان و نەگەڕاندنەوەی داهاتی پارێزگاکان بۆ خەزێنەی گشتی و دووگیرفانی لەسەر بنەمای خۆسەپاندنی دوو حزبی دەسەڵات دەگەڕێتەوە. لە میانەی بەدواداچوونێکدا کە ڕۆژی دووشەمە 7 شوبات ئەنجامەکەی بڵاو کردەوە، عومەر گوڵپی ڕایگەیاندووە داهاتی هەرێم بۆ مانگێک بریتیە لە 1,236,000,000,000 دینار. لە کاتێکدا خەرجی مانگانەی هەرێم بە نزیکەی بریتیە لە 1,000,000,000 دینار بەو پێی بە فرۆشتنی زیاتر لە 430,000 بەرمیل نەوتی ڕۆژانە و بەهۆی بەرزبوونەوەی نرخەکەی داهاتی نەوت گەیشتووەتە سەر و 700,000,000 دیناری مانگانە. هەروەها داهاتی گومرگ نزیکەی 150,000,000 دینار و داهاتی باج نزیکەی 60,000,000 دینار و داهاتی ڕسوماتیش زیاتر لە 100,000,000 دینار. ئەمەش سەر ڕای 26,000,000 دیناری هاوپەیمانان و هاتنی بڕی 200,000,000 دینار لە بەغداوە بە شێوەیەکی مانگانە. پەرلەمانتارەکەی کۆمەڵ دەڵێت بە نووسراوی ژمارە 146 لە 27 دەی 2021 بەدواداچوونیان بۆ پرۆژە یاسای بودجەی ساڵی 2022 کردووە و نەبوونی داتا و زانیاری داهات و خەرجی وەزارەتی سامانە سروشتیەکان لە وەزارەتی دارایی و گەندەڵی و قۆرغکاری و کۆمپانیاکاری لە سەرچاوەکانی داهات و کۆکردنەوەیان و کەڵەکەبوونی چەندین ساڵەی کێشەکان و نەبوونی یاسای بودجە بۆ هەر ساڵێک دانانی یاسای بودجە لە ساڵی دواتر سەختتر دەکات. با پێی وتێ ئەو پەرلەمانتارە کۆی گشتی داهاتی هەرێم بۆ مانگێک بریتیە لە 1,236,000,000 دینار لە کاتێکدا خەرجی مانگانەی هەرێم بە نزیکەی بریتیە لە 1,000,000,000 دینار بەنجۆرە 902,000,000,000 دینار بۆ مووچە و نزیکەی 100,000,000 دینار بۆ بەگەڕخستنی وەزارەتەکان و خزمەتگوزاری. لە هەموو حاڵەتێکدا بڕی 200,000,000 دینار لە بەردەست هەرێمدایە بۆ بەگەڕخستنی پرۆژەکان و چارەسەری کێشە و داوای خەڵک. لە ئێستاشدا داهات لە هەرێمی کوردستان زۆر زیاترە لە خەرجیەکان و پارەی پێویست بۆ مووچە و بەگەڕخستنی وەزارەتەکان.